سالانێکی زۆرە دەربەنی خان ئاوی خواردنەوەی نییە. چەندین جار خۆ پیشاندان کرا و ناڕەزایی خەڵک بۆ دەسەڵاتداران پیشاندرا، بەڵام تا ئێستا گوێیان لێ نەگرتوون و ئاوی خواردنەوەی پاکیان بۆ شارەکە دابین نەکرد. لە کۆتاییدا دەربەنی خانەکان بڕیاریاندا بێنە سەر شەقام و مانگرتنی هێمنانە و مەدەنیانە ڕابگەیێنن. دەڵێن ناڕۆینەوە ماڵەکانی خۆمان. خواردنی ناو چێشتخانەکان مانێناوەتە سەر شەقام و شوێنی خەوەکانیشمان لە سەر شەقامەکان داناوە. شەوی شەمێنینەوە و بەردەوامی باشیان دەدەین لە سەر شەقامەکان تاوەکو دەسەڵات وەڵاممانە دەنەوە. ئاوی خواردنەوەی دەربەنی خان لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە ساڵانێکی زۆرە فەرمانی جێبەجێکردنی بۆ دەرچوو، بەڵام بانکەکان پارەی تێدا نیە بۆ ئەوەی پرۆژەکە تەواو بکرێن. ئێستا وڵاتیانی شاری دەربەنی خان دەیانەوێت دوای دەیان ساڵ بڵێن ناخەوین تاوەکو ئاوی پاکمان بۆ دابین نەکەن. لە بەیانی ئەمڕۆ کاتژمێر 9/2023 دەستیان بە مانگرتن گردووە و چاوەڕوانی وەڵامی دەسەڵاتدارانی هەرێمی کوردستانەکان.